زیوارم سر مثلا نان گلکی گرینگم بود بلیرن لروجاوای کردستان جار جارن ازمان نان کریزا نان درد که لوی داره کریزا نان تنه لی کریزا بهابونا نان هیا افدام که خلق تلفنی ما دکه مساجش مرا دشینن رودا و هیوی آوان اوک رودا و گرینگی بده به مجاره ما سوز دابوان ما گوتو با می گرینگی بدنی ایرو هم بحثای مسئله دکن چیه مسئله لهولیره 16 فرنین چیکرنا نان سیاحی سوری هنه و کردین روجاوای کردستانی و خلک سوری لهولیره و لباجارندن وی نانی دکرن دخون فیر بونه سوری و لروجاوای کردستانی خلک فیر بونه هون زانن چنانه هون اینها دیمن وی نانی ببینن خلک ملور پرانی وی نانی ناخو اف ده کسی کسک دا او نان سیاحی سوری اف نانه هون دبینن اف خلک سوری خلک روجاوای کردستانی اف نان در باسی باشوری کردستانی کرد نان سیاحی سوری جپنس دیناران بو 1000 دینار عراقی یعنی 2 قاطان زیده بو لهناك جهان هر ربطه یک نان به 1205 دیناران تفروتن یعنی در دورا 3 قاطان بها بویه کردین روجاوای کردستانی کل وی در الباشور دمینن تنه وی نانی دخون و به طیبت جی کوچبرین کامپان خودین فرنان دبیجن جبر بهابونا نرخ دلار لهمبری دینار یعنی داکتنا نرخ دینار لهمبری دلار آرد ج 30,000 کرد 38,000 دینار عراقی هر وها نرخ خمیر و هموتشتن کنان پیت چیکرن جی بهابو د درباره و مسئله دا و مجاره دا قام هولیر جرودا ورا دبیجه که تو بریارک تنیا نان سیاحی ورا بها کرن و دوی نرخ وین نان سیاحی وگره 705 دیناران هر فرنک پابندی و بریاره نبه نان بها بفروشه خلکه و او فرن یکسر ورا گرتن ئێستا ئەو فڕنانەی کە نانی سووری و لوبنانی دروست دەکەن ژمارەیان 16 فڕنە لە هەولێر ئەوانە دوای ساڵی 2013 ئەو فڕنانە دروست کران لە هەولێر دوای ئەوەی هاتنی ئەو ژمارە زۆرەی هاوڵاتیانی ڕۆژئاوا کە لێرە ئێمە گرنگجێکی تایبەت بە بارودۆخی ژیانی ئەوان دەدەین وەکو حکوومەت هەردەم چۆن بەرگری لە مافی هاوڵاتیانی خۆمان دەکەین پێویستە ئەوانیشی جیاوازیەکیان لێ لەگەڵ خەڵکی ئێرە هاوڵاتیانی خۆمانن خەڵکی ڕۆژئاوا و هەروەها ئەوانەی لێرە میوانیشن ئەوان بە ڕێژەیەکی زۆر ئەو نانە دەکڕن بۆیە پێویستە لەسەر ئەو بابەتە ئێمە بە دوواداچوونی پێویست بکەین ئەوەی کە گرانیشان کردێ بە هیچ شێوەیەک ئێمە بڕیارمان نەداوە کە ئەو نانە گران بکرێتن بە پێچەوانەوە بڕیاری ئێمە ئەوە بۆ کەوان نرخەکە وەکو پێشووتر بمینێتەوە لە ژێر چاودێری لژنەکان و تیمەکان بەڵام ئێمە لە ماوەی چەند ڕۆژێکە ئاگادار کراینەوە 3 ڕۆژ 4 ڕۆژە بەڵێ لە پێنجشەممەی ڕابردووەوە ئاگادار کراینەوە کەوا بەشێکیان لە خاوەنی ئەو نانەوە خانەیە خود ئەو فڕنانەی کە نانی سووری دروست دەکەن هەڵستانە بە گرانکردنی نرخی نانەکانیان وەڵام ئەمە ڕێگە نادەین ڕێکارەکەوەیە دەبی نرخەکە دابەزێنرێتن نرخ نابی بە هیچ شێوەیەک بە تایبەت بەو ڕێژە زۆرە 150 ئەو بە هیچ شێوەیەک ڕێگە پێدراونیا ئەو کەسێ یاخود ئەو خاوەنی ئەو فڕنەش کە پابەند نەبیتن ئێمە بەڕاستی فڕنەکەی دادەخێن ڕێگای پێنادەین کار بکاتن لەبەر ئەوەی ناوی خۆت ئاماژەت پێکرد کە بارودۆخی ئەو هاوڵاتیانەی کە بە تایبەت لە ڕۆژ ئاوار ڕویان لێرە کردێ بارودۆخی ژیانیان احتیمالە باش نییە ئەو نرخی نانکە بەرز دەکرێتەوە تەسیر لە بارودۆخی داراییان دەکاتن بۆیە ئێمە بە هیچ شێوەیەک ڕێ نادەین و ئێمە لە ڕێگای لەژنەکانی خۆمان بە دوواداچوونی پێویستیش دەکەین ولی قامەقام نەبەز واژێ فێم کرد چ گوت ji bo kesên ku bi soranî tê negîştin ji bo xelkê me Rojavayê Kurdistanê ku li vir dimînin nabe bi ti awahî firin nan biha bike dibêje em ê bişopînin divê her repteyek nan bi 705 dînaran were firotin dema ku we dît firinekê nan biha firote we biha difroşê hecet derxistin vir dawê de qamaqamî heye li vê derê li Hewlêrê hûn ê herin serî lê bidin yan jî bi Rûdawê re bikevin pêwendî telefonî Rûdawê bikin em ê jî vê meselê bişopînin dizanim yani خلکی می کو روجاوای کورسانی کل ورد مینه دهاتا وان کمه یعنی پرین کو دست وان کبن گلکی کمه ماشاءالله مالباتین کردجیل و داره هجمار وان زیده یا 5 کسن 6 کسن 7 کسن نان yani baha beji nikarin vînanî bikirin
خلاص دي نابا نان زيادة 705 دينارا ورفعت حرب طيب نحر نان